پیرۆز بێ ڕۆژی جیانی منداڵان یەکی شەش کە لە هەموو ساڵێکە ڕۆژی جیانی منداڵان یاد دەکرێتەوە بەم بۆنەیەوە چەندین چالاکی جۆراوجۆر ئەنجامەدرێ ئێمەش لە هەڵەبجە وەکو سەنتەری چالاکی پاراستنی منداڵانی هەڵەبجە هەستاین بە ئامادەکردنی فستیڤاڵێک بۆ منداڵان کە خۆی ئەبینێتەوە لە گۆرانی و شانۆ و پێشەنگایەکی وێنەی مناڵان و وەرزش و هەموو بوارەکان هەڵمان ناوە گرنگی پێبین ڕۆژانە لێرە لە سنتەرەکە پرۆڤە ئەەکەین مناڵانێکی زۆر سەردانی ئێرە ئەەکەن هونەریەکان ئەبینن وەکو وێنەکێشان و وەرزش و مۆزیک و هەمووی مامۆستای تایبەتی بۆ دانراوە و دەرزە خوێنرێت ڕۆژانە چیە خوێنرێت ئێمە ماوە ئەکەین بە چالاکی و پێشکەشی منداڵانی دیکەی دەکەین.